ئەو شوێنەی دانیشتنی پەرلەمانی تێدا ئەنجام دەدرێت. هەوڵ دێم بسنی و قاعی پەرلەمان دەبینی، یعنی خەڵکێکی زۆر لەسەر کورسی قنەفەکانی پەرلەمان دانیشتوون. ئەمە سێم جارە خۆپیشاندەران دێنە نێو تەلاری ئەنجومەنی نوێنەرانی عێراق بۆ ناڕەزایەتی دەربڕین لە ئەم سیستەم حکومڕانی. ئەمانە تەواوی ئەم خۆپیشاندەرانە لە ئەنگرانی ڕوتی سەدرین ئەم دیمەنانەی کە دەبی ئەم خۆپیشاندەران ئێستا زۆربەیان دەستنە نێو هۆڵی کۆبنۆمە کافتریای ئەرفال کامێرا. ئەرفال کامێرا ئەمە کافتریای پەرلەمانتارانە لە کاتی پشووی دانیشتنەکان لێرە شوێنی پشوودانیان و شوێنی بابنە کافتریەکان. یان ئێستا ئێمە دەچین بەرەو شوێنی کۆبوونەوە لەگەڵ مام خەڵک دەیەوێ قسە بکە سەنگەر چی